تر قسە لەبارەی کێشەکانی یانەی هەولێر دەکەین. ئیبراهیم قادر بەربژێری هەڵبژاردنی دەستەی کارگێڕی یانەی هەولێرم لە ستۆدیۆ لەگەڵە. بەخێر بێی کاک ئیبراهیم. زۆر سپاس کاک محمد. پێش هەموو شتێک یانەی هەولێر هەڵبژاردنی کرد. بەڵێ. کۆمەڵێک کێشە ڕوویدا هەموومان دەزانین. بەڵێ. تۆ پێم بڵێ چارەسەری ئەم دۆخەی یانەی هەولێر چییە؟ بەڵێ بە ناوی خوا زۆر سپاس بۆ ئێوە. چارەسەری کێشەی یانەی هەولێر دەتوانین لە چەند خاڵێک کۆ بکەینەوە. یەک لەو کێشانە ئەو بەڕێزانەی کە دەرچوونە بانگێش بکرێن یان ئەو تەیە کاک محەممەد تەکمیلە بکرێتەوە، تەکمیلەی هەڵبژاردن بکرێتەوە، چەند کەسێکی تریان لەگەڵ زیاد بکرێ، انتخابات بکرێ بۆ ئەو کەسانەی کە دەرنەچوینە لەگەڵ ئەو چەند کەسێک کە دەرچوینە، یانیش ئەو تەیە پێیان بگوترێت دەست لە کار بکێشنەوە و ئێمە دەستەیەکی کاتی دادەنێن بۆ یانەی وەرشی هەولێر. چونکە دەبێت بانگ بکرێن، دەبێت قسەشیان لەگەڵ بکرێتن، ناکرێتەوە مەسەلەن نە قسەیان لەگەڵ بکرێتن و نە دەستەکە بانگ بکرێت و نە چارەسەری یانەکەش بەو شێوازە بێتن. من پێم وایە زۆر زۆر ئاسانە، کێشە یانەی وەرشی هەولێر بەو شێوازە نییە، بەڵام دەکرێت ئێمە بڵێن ڕەنگە کەسانێک بە ئیشەکە هەستانە و ئیشیان وەرزش نییە، کەسانێک هاتوونەتە ناو بواری دۆخی وەرزش کە ئیشیان وەرزش نییە. ئەو قسەیە زۆر گەورەیە. ئەو قسە گەورەیە، من بەرپرسیارشم لەسەر ئەو قسەی کە دەکەم، چونکە بەڕاستی هەموو شت دەڵێ نان بۆ نانەوە گۆشت بۆ قەساب، وایە؟ ناکرێ مەسەلەن تۆ هیچ لە وەرزش نەزانی بێی قەرار لەسەر بڕیاری وەرزش بدەی، قەرار بێی بە تایبەتی لەسەر یانەی وەرزشی هەولێر بدەی و ئەم جۆرە بڕیارانە وای کرد یانەی وەرزشی هەولێر بەم بارودۆخەدا تێپەڕێتن. چێنە ئەو کەسانە؟ و ئەو کەسانە دیارن چێنە و کۆمەڵە کەسیشن، دەتوانم بڵێم هەندێک کەسیش هەیە وەرزشیشن، بەڵام بەرژەوەندیان لەگەڵ یانەی وەرزشی هەولێر هەیە و کەسانێکیان لە خۆیان نزیک دانێن لە ناو یانەی وەرزشی هەولێر دانێن و بەڕاستی یانەی وەرزشی هەولێر من دوو ڕۆژە گریانم دێ بە یانەی وەرزشی هەولێر. ئەمە لە 98 لەو یانەیە خزمەتی ئەو یانەیە دەکەین، بە شەو ڕۆژمان لەسەر یەکدانا ئەو شارمان بڕی بۆ ئەوەی ناوی هەولێر بەرزکەین و ناوی هەولێر ببێتە یەک لەو ناوانە کە لە هەموو عێراق و شێرکۆ کەریم گوتی بۆیە بەشداری هەڵبژاردنی دەستەی کارگێڕی یانەی هەولێرم نەکرد، بەشداری هەڵبژاردنێک ناکەم کە کڕین و فرۆشتنی تێدا بکرێت. تۆ لە ناو هۆڵەکە ئامادە بوویت. بەڵێ. لە ڕۆژی هەڵبژاردنەکە چی ڕوویدا؟ ئەو کڕین و فرۆشتنە چۆن بوو؟ خۆی لەگەڵ ڕێزم زۆر بەبێ سەروبەری هەڵبژاردنەکە بەڕێوەچوو. هەڵبژاردنێک بوو من لە نۆتۆشتەوە لەو یانەمە بەشداری چەندین هەڵبژاردنم کردیە. ئەوەی کە ئەمجارە بینیم هەستت دەکرد لە هەڵبژاردنێکی فەریقێکی شەعبی دەچێتن، ئەوەندە بێ سەروبەری، ئەوەندە بێ ئیدارەدانێک، ئەوەندەش کەم و کوڕی زۆر تێدا بوو ئەم هەڵبژاردنە نەبێتەوە. لە کوێ هەتا کەم و کوڕی؟ لە زۆر شوێن هەبوو. سیرکە کاک محەممەد زۆر خروقات هەیە تۆمار کراوە و هەمووش بە بەڵگە هەیە. یەک لەو شتانە کە تەقریری مالی خیندراوە بە دەستەی گشتی یانەکەیان نەگوت ئایا ئێوە لەگەڵ ئەو تەقریرەن کە خیندراوە یان نا، هەموو شتەکە بەڕێ دەکرا. هەست دەکرد پلانێک دانرایە بۆ ئەم شتە. ئەوە ئەمن پلانەکە لە کوێ دانرا؟ پلانەکە هەست دەکرد دانرایە، ئەمنە هەر لە سەرەتای پرۆسەکۆ کاک محەممەد کە دەستەی گشتی یانەی وەرشی هەولێر کە دانرا، هەست دەکرد ئەم دەستە گشتیە بۆ وەک درێس بۆ چەند کەسێک دوورابێتن. ڕێگەیان نەدەدا هەندێک، ئێستا هەندێک یاریزان هەیە ناکرێ مەسەلەن یاریزانە لە خولی عێراق لە خولی کوردستان گەمەی دەکا مافی ئەوەی نەبی دەنگداتن. ناکرێت تۆ تیپێکی کاملی گەورە شەت بکەی بڵێ ئەم تیپە نەتایجی نەبوو، لە کاتێکدا کە بە بەڵگە درایەوە بەر بەرپرسانی یانەکە، درایتە بەر بەرپرسی بەڕێوەبەری گشتی وەرزشکا کە ئەم تیپە نەتیجەی هەبووە، بۆ بەشداری نەکاتن. آخر دەبێتن کاک محەممەد کاتێک دەڵێم کە یاریزان کە کەسی وەرزش دەبێت قەرار لەسەر وەرزشیانەکە بدا، لێرانە ئەوە کێشەکە دروست دەبێتن. ئەوە کێشەکە دروست دەبێت. تۆ دێی تیپی تۆپی دەست بە کاملی شەت دەکەی، تۆ دێی تیپی بەرزکردنەوەی قورسایت شەت دەکەی، تۆ دێی چەند تیپی تکە لا دەدەی. کەواتە ئەم ئەوە تیپانە دەرئەنجامی ئەگەر دەنگدانیان هەڵبژاردنەکەیە. بکرد، ئەو دەنگدان ئەوانە کە دەنگدان بەشداریان لە دەنگدانەکە بکرد با جیاوازی دروست دەبوو؟ بێگومان یان بە هەبوو. پلان وایان کرد ئەمانە بەشداری نەبن؟ ئەمە پلان بوو لە سەرەتاوە دانرا، من پێ دەڵێم. لە بۆچی؟ سەرەتاوە لە لایەنگری کێ بوون ئەمانەی کە ئەوە دەنگیان دەبێ ئەو نەدا؟ کەسانەی کە لە پشتەوەی ئەو ئیشانە بوون ئەوانە بانگ برێن، قسەیان لەگەڵ بکرێن، هۆکارەکە چ بوو؟ ئەو کەسانە هەموو لە ناو یانەی هەولێرن؟ بەشێکیان لە یانەی هەولێر، بەشێکیان لە دەرەوەی یانەی هەولێرن. دەرەوەی کۆمەڵێک بەرژەوەندیان دەرەوەی یانەی هەولێر چ پەیوەندی بە یانەی هەولێرەوە هەیە؟ با کاک محەممەد سەیرکە، کۆمەڵێک کەس هەیە بەردەوام دەیەوێت دەستی لەسەر یانەی هەولێر دانێتن، بەردەوام دەست لە یانەی هەولێر بۆ کەس وەرداتن. تاوەکو ئێستا کەسمان نەبینی لە میدیایەک، لە سۆشیال میدیا ناوی ئەو کۆمەڵە کەسە بڵێ. هەموو ئەو کەسانێک کە وەرزش دەکەن دەزانن. سەیرکە دەستەیەک هەیە خۆی بە خاوەنی یانەی هەولێر دەزانێت، دەستەیەکی تریش هەیە، دەستێکی تریش هەیە بە هەمان شێوە لە زدی یەکتری ئیش دەکەن، کار دەکەن. هەموو ئەو دەیەوێ ئی خۆی تێدابێ، ئەو دەیەوێ خۆی تێدابێ، ئەو دەیەوێ کێشە کێ بردیەوە لەمە؟ کێ بردیەوە ئەوە خەڵک دەبێ ئەو بڕیارە بداتن کە کێ لەم ینی بەڕاستی هەڵبژاردن ئەو دەستەی کە دژی یانەی هەولێرە بردیەوە یان ئەو دەستەی کە لەناو یانەی هەولێرە بردیەوە؟ ئەمن لەوەی نازانم کێ لە زدی یانەی هەولێرە بردیەوە. مەبەستم دەستەکەی دەرەوە بردیەوە یا دەستەکەی ژوورەوە؟ خۆی هەردوو دەستە لە دەرەوەیە. هەردوو دەست لە دەرەوەی یانەی وەرشی هەولێرن. ئەمە بە حەقەتێ هەمووی ڕیازێکیش دەزانێتن. من لە 98 لە ناو یانەی وەرشی هەولێرم تا ئەو دەقەیەش کار دەکەم. هەموو شتێک بە حەقەت دەزانم و ئەو داواش دەکەم با من بانگ کەن من هەموو شتێکیان بۆ ڕوون دەکەمەوە. تەمام. ئەمن بەرپرسیارم لەسەر ئەو قسەی کە دەکەم. دووەمین جارە خۆت بەربژێر دەکەی. ساڵی 2021 بەربژێر بوویت و ساڵی 2025 یش بەربژێر بوویت. بەپێی ئەو قسەی کە بە من گوتراوە تۆ فێڵت لێ کراوە. بێگومان. فێڵەکە چییە؟ فێڵەکە ئەوە لەبەرئەوەی ئێمە کوڕە فەقیرین، ئێمە کوڕە هەژارین، ئێمە لە سەرەتاوە مەسەلەن بە وجودی خۆمان خۆمان پێگەیاندیە، نەچوینە بەر دەرگەی ئەم و ئەو و ئەو دانیشین، نەچوینە ببینە باڵی ئەم و ئەوەوە، ئێمە وتمان وەرزش دەکەین، ئێمە هاتینە بۆ ئەوەی خزمەتی یانەی وەرشی هەولێر بکەین و ئێستاش دەیڵێمەوە من بۆ خزمەتکردنی یانەی وەرشی هەولێر لە یانەی هەولێر دەبم ئەگەر من بۆمامە کاک محمد ئێستا من بوومامەیە دەرچووبامایە بەم شێوازە بایە لە یەکەم ڕۆژەوە دەستم دەکات لە کێشاوە چونکە من ناسمە ناو چەشمە چێشمەیەکی گەورە کە بزانم ئەنجامەکە لە بەرژەوەندی یانەی هەولێردا نەبێتن ئەوانەن لە خەمی یانەی وەرشی هەولێرن دەزانن یانەی وەرشی هەولێر ئێستا لە چ ئازارێک و لە چ مەعاناتێکدا هەیە. بێگومان ئێمە فێرمان لێکرا لەبەرئەوەی هەروەک وتمان سەر بە هیچ ئەو نەبووین ئەو دەنگە حەقانەی خۆمان هینا 56 دەنگمان هینا بەبێ ئەوەی دەنگی خەڵک بکڕین بەبێ ئەوەی پارە بدەینە خەڵک بەبێ ئەوەی خەڵک داوت کەین کەواتە خەڵکێک وایان خۆش ویستێت دەنگیان دایتەمە. باسی ئەو قسەیەت کرد خەڵکێک لە هەڵبژاردنەکە پارەی خەرج کردووە دەنگی کڕیوە خەڵکی داوەت کردووە. ئاساییە. نا مەبەستم ئەو قسەیەی تۆ بوو. بەڵێ ئاساییە. کردوویەتی؟ ئاساییە. بۆ تۆ نەکرد؟ ئەمە ئەو ئیمکانەتەمان نییە. ئەمە ئەو ئیمکانەتەمان نییە خەڵک پارەی بدەینە خەڵکی و لەولا خەڵک دەعوەت کەین و بکەین. ئەمە ئەو ئیمکانەتەمان نییە و کەسێکی ڕیازینە و لە نۆتۆشتۆ لەو یانەیە خزمەتمان کردووە و بەو خزمەتەی ئەمە هەیتمان خەڵک دە جاری دی هەڵبژاردن بکرێتەوە پێت وایە ئەو کەسانە واز دەهێنن لەو کارەیان جارێکی دیکە هەر دەنگ کڕینەوە و دەنگ کڕینەوە و دەعوەت و ئەملاولا دەکەن بۆ ئەوەی کە دەربچنەوە؟ بێگومان. کەواتە هەڵبژاردن سوودی نییە؟ هەڵبژاردن سوودی هەیە، بەڵام تۆ دەبێت بە هەڵبژاردن بە پلان بچێ ناو هەڵبژاردنێ. ینی بەڕاستی کە ئەمە ئەمە حەقەتە باسکەن دوو قایمە هەبوو. یعنی ئەو قایمەی ئەو بەرەوەبەر هەبوو. ئەو بەرەوەبەر چێنە؟ یعنی دوو قایمە هەبوو. تۆ پێم بڵێ ئەو بەرەوەبەر چێنە؟ واقع هەمووی خەڵک دەزانێت. نا من حەز دەکەم لە زمانی لە زاری تۆ. قایمەیەک هات کە دەبێت دەنگ بدرێتە ئەو کەسانە. قایمەیەکی تریش بوو کە دەبی دەنگ بدرێتە ئێمە لە هیچ قایمێکدا نەبووین. خۆمان خۆمان بووین چووینە ناو کێبڕکێیەکە با دەرنەچین. کەس دەرنەچوو لەوەی کە خۆمان خۆمان بوو؟ هیچ کەسێک دەرنەچوو؟ پێم وایە نەخێر هیچ کەسێک دەرنەچوو. هەموو ئەوانە ئەوانەی کە دەرچوون؟ بەڵێ ئەو کەسانێک کە دەرچوون. شەش ئەندام دەرنەچوونە. زۆرترین دەنگیان بەدەستهێنا، دەنگی پێویستیان بەدەستهێنا، دوانیان کشانەوە. باشە ئەو چوارەی کە ئێستا دەست لە کار ناکێشنەوە، بەرپرسانی شارەکە پشتگیریان ناکەن. بەڵێ. وایە؟ بۆ دەست لە کار ناکێشنەوە؟ چارەسەر چییە؟ چی بکەن ئەوان؟ خۆی کاک محەممەد من باسم کرد، من ئێستا بامە کە ئەو واقعی ئێستا دەبینم کە بەرپرسان پاڵپشتیمان ناکەن، کە لەگەڵمان نین، کە یعنی مەسەلەن دەبینین شەقامی وەرزش لەگەڵ من نییە، باشترین حەلەکەوێ من دەست لە کار بکێشمەوە. تۆ بای واز، تۆ بای دەست لە ئەمن کار ئەو بکێشەوە؟ کاتە، ئەو کاتە دەستم لە کار کێشاوە، گەر ئەو کاتە بایە کە بەیاننامەکەم بینی وتیان، دەستەی کارگێڕیانەکە هەڵوەشاوە، ئەو کات یەکسەر دەستم لە کار کێشاوە. چونکە تۆ ناکرێ من لەگەڵ پێشبینیت بۆ داهاتووی هەولێر چییە؟ دەگوترێ ڕۆژی یەکشەممە. ئەمن دیسان تێناگەم کۆبوونەوە بۆ ئەوەندە دەکرێت و دوو کێشە. دەکێشێتم، بۆ ئەوەندە یەکشەم، دووشەم، دووشەم دەبتە سێشەم، سێشەم دەبتە چارشەم. یعنی تێناگەم، یعنی یانەی وەرزشی هەولێر ناکرێ ببتە قوربانی ئەو ململانێیە. یعنی ئێمە کاک محەممەد ئێمە هەموو ژیانمان لەسەر یانەی وەرزشی هەولێر داناوە، ئێمە هەموو لە 98 لەو یانەی وەرزشی هەولێر خزمەتمان کردووە. یعنی یانەی وەرزشی هەولێر بە قۆناغێکی زۆر سەختدا دێتە پەڕتن، پێویستە هەموومان لێ بەرپرسیار بین. من لێرە زانیاری تێ لەبارەی ئەو چوار کەسەی کە لە دەستەکە ماون پۆستەکانیان دابەش کردبێ؟ وەڵاهی ئەمن زانیاریم نییە، ناوەڵا زانیاریم نییە، بەڵام باس دەکرێتن دەڵێ پۆستەکانیان دابەش کردووە، حەق خۆشتیان. باشە ئەگەر دابەش کرد بۆچی دەڵێن با نەبەز عەبدولحەمید بێت و ببێت بە سەرۆکی یانەکە؟ ئێخوا ئاساییە، دواتر کۆبوونەوەک دەکرێتن ئەوی دەکەنەوە. ئەی هەڵبژاردنیان بۆچی کرد؟ دەکرێت ئەو پرسیارە لەوانە بکرێتن کە هەڵبژاردنیان کرد، بەبێ پلان هاتنە ناو هەڵبژاردنەکەی، بەبێ ڕەچاوکردنی هیچ شتێک هەڵبژاردنیان بۆ یانەیەکی گەورە کرد. ئەو هەموو خڕوقاتە ئەنجام درا لە ناو هۆڵەکە، بەبێ بێسەروبەری کرا لە ناو قاعەکە. ئیبراهیم قادر کێ بە تاوانبار دەزانێت لەم دۆخەی هەولێر؟ ئەو کەسانەی کە دەستیان هەیە لە تێکدانی یانەی وەرزشی هەولێر کۆمەڵە کەسن و. پێم وایە دەستخەنە هەر شتێک هەر شوێنێک ئەو شوێنە کاول دەکەن ئەو کەسانە لێ بەرپرسیارن چونکە بەڕاستی ئەمە جاری یەکەم و دووەم نییە ئەمە چەند جارێکە وا بەسەر یانەی وەرشی هەولێردا دێت. باشە یەک قسە من تێناگەم لەو شتە هەڵبژاردنی دەستەی کار دەستەی یەکێتی تۆپی پێی عێراق فیدراسیۆنی تۆپی پێی عێراق چ پەیوەندی بە یانەی هەولێرەوە هەیە؟ بۆچی یانەی هەولێریان بە هەڵبژاردنی فیدراسیۆنی تۆپی عێراقەوە بەستۆتەوە؟ چونکە یانەی هەولێر دەنگەکە لەوانەیە ئەو دەنگێک کە ئەو کەسانە دێ بەدڵی ئەو کەسە نەبی کە دەنگی دەدات لێ ناگەڕێ لەوانەیە دەنگێک بێتن بەدڵی کەسێکی تر بێتن کەواتە ئەو کەسەی کە ململانەیە ئەو کەسەی کە ئەو ململانەیە بە هەولێرەوە دەبەستێتەوە بەربژێرە بۆ ئەوەی کە لە فیدراسیۆنی تۆپی عێراق پۆستێک وەربگرێ. بێگومان هەموو شت بێکەوە بەستراوەتەوە. هەموو شت بێکەوە بەستراوەتەوە. یانی یانەیەک دەبێت بە قوربانی فیدراسیۆنی تۆپی پێی عێراق و یەک دەنگ؟ یانەیەک دەبێتە قوربانی یەک تاکە شەخس چەند کەسێکی تریش لە پشتەوە. ئەوەیە مەوزوعەکە. یانەکە بووتە قوربانی کۆمەڵێک کەس کە بەرژەوەندیان لەگەڵ یانەکەیە، کۆمەڵێک کەس دەست لە کاروباری یانەکە وەردەن، نەک لەو هەڵبژاردنە. بە تێکڕای ئەوەی کە چەند ساڵە من لە یانەی وەرشی هەولێرم، کەسانێک دەست لە کاروباری یانەی وەرشی هەولێر دەدەن، بەرپرسیاریشن لە ئەنجامی خەراپی یانەی وەرشی هەولێر. بەڵام تێناگەم بۆ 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 کەس قسە ناکە، بۆ نایان بانگیان ناکە بڵێ بۆ وا لە یانەی وەرشی هەولێر دەکەن؟ یانەیەکی پایتەختی هەرێمی کوردستان زەممی چییە، گوناحی چییە؟ خۆ نە یانەکە موڵکی بابی تۆیە، نە یانەکە موڵکی تۆیە، یانەکە موڵکی ئەو شارەیە، موڵکی هەموو کەسێکە کە یانەی هەولێری خۆش دەوێتن. یانی بۆ دەکە ئیلا دەبی ڕەئی تۆی تێدا بێتن، بۆ دەکە ئیلا دەبی شخصی نزیکی خۆتی تێدا بیتن. ئەمە بەڕاستی یعنی ئەمن چەند ڕۆژە یانی نازانم یای چ برێم. یانی چەند ڕۆژە گریانم دێ بۆ یانەی وەرشی هەولێر، یاریزان لە دوای یاریزان دەڕۆ، یاریزان سەر شاشە دەگریێ. یانەی وەرشی هەولێر خۆی کۆمەڵێک کێشەی هەیە. ئەی سەرباری ئەوەی ئێمە نەتوانین یانەیەک تەنزیم بکەین، ئیدا خۆی لە یانەی وەرشی هەولێر یعنی ئەمە حکوومەت هیچ کەم تەرخەمی نەکردێ بەرامبەر یانەی وەرشی هەولێر. ساڵانە تەماشەکە حکوومەتی هەرێمی کوردستان چەندین ملیاری داتەوە یانەی وەرشی هەولێر. ئەی ئەو گرێبەست دێتن ئەو گرێبەست نەجاحەتمانی دەڕواتن حکومەت پارەی دەداتن ئێوە هەموو حکومەت پارەی دەدا بەڵام کێشە لە ئیدارەدانی یانەکە هەیە کێشە لە ئیدارەدانی ئەو کەسانەیە کە وەرزشی ئەو وڵاتە بەڕێوە دەبەن. دواین پرسیارمەوە بێ داهاتووی هەولێر چی دێ؟ داهاتووی هەولێر من لێرانەوە داوا لە سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بەڕێز کاک مەسرور بارزانی دەکەم کە خۆی بە جدی بێتە سەر خەت لەسەر یانەی وەرشی هەولێر هەڵوێستی جدی هەبێتن، بێتن یانەی وەرشی هەولێر دەستەیەکی زۆر باشی ڕیازی دانێتن و ئەگەر خۆشی نەیتوانی دەتوانی شێغارین کە کەسێکە هەمیشە لە خزمەت گەنجاندایە، هەمووشە لە خزمەت وەرزشواناندایە و کەسێکە بە بەردەوامیش ئەو هاتۆتە دیار یارییەکانی یانەی وەرشی هەولێر بێتە سەر خەت یانەی وەرشی هەولێر چارەسەر بکات، دووری بخاتەوە لە کۆمەڵێک کەسی نابەرپرس کە دەستیان بەسەر وەرزشدا گرتووە، دووری خاتەوە لە کۆمەڵێک کەس کە بەرژەوەندیان لەگەڵ یانەی وەرزشی هەولێر هەیە، لەبەرئەوەی هاندەرانی یانەی وەرزشی هەولێر چەند ساڵێکە بریندارن، تەقەبولی ئەو شتە ناکەن، ساڵ لە دوای ساڵ ئەنجامی خەراپ، ساڵ لە دوای ساڵ کێشە و مەهانەتی لە بۆ یانەی وەرزشی هەولێر، ساڵ لە دوای ساڵ یانەی وەرزشی هەولێر بەرەو ئاقارێکی نادیاردا دەڕواتن، دەمانەوێتن لەسەر دەستی بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان یانەگە بگاتە کەنارێکی ئارام بۆ ئەوەی دووبارە یانەکە بگاتەوە سەر ڕێچکەی ڕاستەقینەی خۆی و بەڕێزیان چەند کەسێک ئیختیار بکا چەند کەسێک دەستنیشان بکاتن کە خزمەتی یانەی وەرزشی هەولێر بکەن و ئەمە بەڕاستی گریانمان دە یانی نازانین یانی بە چ شێوازێک یانی بەڕاستی کاک محەممەد نازانین بە چ شێواز تەعبیر لە یانەی وەرزشی هەولێر بکەین یانی یانەیەکی ئەوها گەورە دڵت زۆر زۆر پڕە پێم وایە دوو کاتژمێری دیکەش ڕێگەت بدەم قسەکان تەواو نابن بەڵام کاتەکەمان هەرەوەندە بوو سپاس بۆ ئیبراهیم قادر بەربژێری هەڵبژاردنی دەستەی کارگێڕی یانەی هەولێر سپاس کە لەگەڵمان بوویت.